هیچت نەبی لە دنیایێ بەس ژنەکی عاقل دەبی، بڕێک ژنەکی ڕێک و پێک بی حەیات نەما لە دنیایێ. ئەوەندەی دەرێم ئاخر ئەوە حالە من تێدامە کو تووشی داوی خۆم هاتیمە لەگەر ئەو ژنەی وەرە نەوێری دوو کەلیمە قسەی بکەی هەموو ئیشی لۆ دەکەم ئەوجە هێشتە نەڕازیە ئەوجە هێشتە بەدری نییە. بڕۆ لۆوی غاردە لۆوی غاردە سبەینێ زوو، ئاخە ئێستا بەو سبەینێ زووەی کە کەس هەیە جلکی لەبەر کردبی ئەمە زوو دەبی جلکی خۆم لەبەر کەم غاردەمە فڕنی زەق نەبوو تو قوزەڵ قورتی لۆ بینم ئەدی هەموو ئیشەکم پێ دەکا. ئەخ ڕەبی ژنە بتبینم نییە بەختت ڕەش بی بە حەیاتی مندارە چی لە باوشی خۆت نەبینی هەروەها ئۆجاخ کۆر بی. ئەرێ وەڵا هەروەها ئۆجاخ کۆر بی یاڕەبی نییە تووشی نەخۆشیەکی بی دختۆرەکەش نییە لە هەولێرێ نەبی بی بەمە ئەو دختۆرێ بلێم ئەو نەخۆشیەیە یاڕەبی لەسەر قادرمەی خلیسکەکی بەی بەربیەوە پشتی فەقەراتت نییە فەقەراتی پشتت مەقسەدم بە قادرمەی بکەوی چاش نەبیەوە شەلەل بی لەسەر کورسی دانیش یاڕەبی ژنێ بتبینم وەکی مردی نییە شەو قەبرم شەو قەبرم پێ بکەن. ئەبۆ هێشتا شتانە هەڵنەگرتووە؟ نە حەیاتم ئەوە هەڵدەگرم بەس دووشەکە مایە. دەست دەی بڕۆ چایەکشم بۆ حازر کە. وەی بە چاوان. ئەتوو دەی خێرا کە بتبینم دەی. ئەتوو ئەمر دەکەی حەیاتی من ئەمن هەتا مردنێ نییە خزمەتت دەکەم یارمەتی دەدەم خۆ پیاو یارمەتی ژنی خۆی بدا عەیبی تێدا نییە بەس ئەتوو دزانی چییە یەعنی وەکی خزمەک دێتە کنم دۆستەک دێتە کنم برادەرەک دێتە کنم برایەکانم دێن خوشکەکانم دێنە مارمان یەعنی چایەکم دەکەم خۆن ئەم بە پیاو دادەنێن خۆ من یەعنی ڕاستە بەخۆی لە پیاوەتی کەتیمەوە نەبی نەکەوم بەس ئەتوو لە پێشەوان وەبکە جارێ ئەمن لە پیاوەتی نەکەتیمە. تەماشا تەماشا قسەی چەند گەورەیە بەخێری خۆتە یارمەتیمە یا یارمەتیم نایەی یاڵا دەی یاڵا بڕۆ دەی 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 یاڵا. باشە باش پاپێ چەند زلە زلامێکی گەورە و گرانە پاڕێتەوە. جارێکی تر من قبوڵ ناکەم زاوا ئەو تەسەڕوفاتە لەگەڵ خوشکم بکا تێگەیشتی؟ چونکە ماوەیە بەر ئیسە شاقەزلێکی لێ دابوو بە سەری تو مام ڕەسول نییە بڵێ ئێ کە لەگەڵ ئاغا کێشامە لای دەمیا یەک هەفتە داخلی مستەشفەم کرد. اللە کچێ ئەمن بەلاش ناوی توم لێ نەنایە ترێ تێ وەڵاهی نییە ئەمن چەند تەمەشای ژنان دەکەم هیچ یەکی لە جوانی و لە ناسکی ناگاتە تو دەزانی لە عەقل لە مەعریفەت بلێ چە بەڕاستی بەڕاستی نیە دەبی ئەمن نانەکی بخۆم 12 نانی خێرکەم خواژنەکی وەهای دایمێ بە حیاتی بابل بابل بابی سراحەتم کردێ وەلحاسل ئەوە مام سەعیدیش هاتتە ماڵمان. ئەی باشە ئێستا تۆ ئیشەکانت کردووە؟ تقریبا زۆریم تەواو کردبوو بەس یعنی بڕکی مابوو تەواوکەم لە دەرکەی درا دەرکەم کردەوە دەبینم مام سەعید بوو خۆ نالێم مەیە ژۆرێ ئەبجا ئێستا لە پێش مام سەعیدی ئیشەکانم پێ مەکە وەچی مام سەعید ڕۆیی دوو قات کە ئیشت لۆ دەکەمەوە باشە بەس خۆتم مەشی باشە حەیاتم دەبڕۆ باشە سایم بەخێرات نێکەم کچێ وەڵی دەبینی ئەوە کردمە 24 ناخێر. کاکە ئەتوو غەڵەتی. ئێمە دەبێ هەوڵ بدەین ڕێز و خۆشەویستی لە بەینی ئەو ژن و مێردەی دروست کەین، یەکتریان خۆش بوێ، مەشاکیلێکیان هەبێ دەبێ هەوڵ دەین بۆیان حەل کەین، نابێ هەوڵ بەین ئیشەکە گەورە بێ چاوەکەم، دەبێ بە هەموو شێوەیەک ڕێز و خۆشەویستیان لە بەین دروست کەین. یاخوا بەخێربێی مام سەعید وەڵاهی یاخوا بەخێربێی سەرچاو خۆزکە بڕێک زووتر بهاتبای. لۆ خێر؟ کورە وەڵاهی ئەو جیرانەمان نییە دیار بوو جوانە گایەکیان کوشتبووە گۆشتیان خێر کردبوو گۆشت چ گۆشت هەمووی نەرمک ئارێ بە قورئان ئارێ وەڵاهی. ئەوە بە قسەی جوانەگای. یاخوا بەخێر بێی مام سەعید. خوا عافت کە یاخوا ئەوە جوانەگایەکم ڕاگرت بلۆ قوربانی. سێ سارە بەخۆی دەبی سێ قوربانی سێ ئەوەی ببینیتن ئەو چ دەبتە قوربانی سێ جێژنەی ببینی. جوانەگا چاوی سوور بوو چاوی ئەوەندەی لە قوربانی بوو ڕۆژی کوشتنەوەی ڕۆژی کوشتنەوەی جوانەگام ڕاکێشا سەری ببڕم جوانەگا خۆی پچڕیەوە دەرپەڕی کەتمە دووی کەتمە دووی لە گوندی دەرچوو ئەوە زمانی گوندی دەرێم ها ئا بیرەک هەبوو جوانەگا سەراوزە کەتە بیری ئەدێت و جێ بدێ ئەوە بۆ مۆزوعی جوانەگای ببنا گوت چیلۆیەکی ڕاستە یاخۆ بەخێر بێ. ئەوجا بە عەبۆی برێم جوانەگا لە ناوەندی بیری عاسێ بوو. لە ناوەندی؟ لە ناوەندی بنی بۆشە سەرەوەش بۆشە. زانە و شانسای. سەراو سەریش تویتە خوارێ. زانێ ئێ. خەرچێ گوندی هەموو خڕ بۆوە. ئێ. کاچێت و دەستی دا سیکار دەچێ ئەوەندە. ئێ. گۆتم ڕێم کەن. پێی ناوێ. دیارە گەلە توڕە بووی. کورە زۆر. ئێ. پەتکەکم لە تەنگەی خۆم ئاراند و ڕاست شۆڕبمەوە. وەڵا ئەوە غیرەتی دەوێ مام سەعید. عەیب نەبی چوومە خوارێ. ئێ. ڕاست لە بن ڕاست سەری جوانەگام بڕی. سەریم بڕی وەڵا بە سەری تو کەورم کرد و گۆتم دەورکم لۆ شۆڕکەنەوە. دەوڵچیان شۆڕ کردەوە چیلۆ چیلۆ تێم دەکرد و گۆتم هە لەسەرەوە مار بەبان بیدەن یا لەسەرەوە بکەنە خێر. وەڵڵا ئەوە شتەکی باشت کرد. وەڵا بەسەری تو داچێ منداران ها هەلێوێن دەردێ گۆ کاکە ئەوە حسەی مارێ فرانێ ئەوە چیلۆیەک لە خوارێ کێشام هەموو بە چیلۆ چیلۆ ڕەوانم کرد ڕەوانم کرد لەسەرێ تەوزیعیان کرد. دەرێم مام سەعید ئەگەر من سوالەک بکەم خۆ ئەتوو عاجز نابی؟ کورە نا وەڵا عەیفت نەکرد. ئەها دەرێم مام سەعید ئەتوو ئەو جوانە گایەت بەخێو کرد سێ سالان ئەوە سەر سەرم. ئەرێ بەسەری تو. وەنیە؟ چاوی سۆر بوو ئەوەش سەر سەرم. وەنیە؟ با. پاشان بەڕەلا بوو غاری دا ئەوەش سەرچاوم خەلکی گوندی بەسەر ئەوەی بەدووی کەت بوو لە گوندی وەنیە؟ ئەدی. ئەوەش سەرچاوم. ئەرێ وەڵا کەتە بیرێ کەتە بیرێ. ئا ئا ئەخیرەکەی کەتە ناو بیرێ وەنیە؟ ئا ئەوە کەتە ناو بیرێ. ئەوە کەتە ناو بیرێ وەنیە؟ ئا ئەتوو نارێ لە ناوەندی گیر ببوو؟ هەر لە ناوەندی نیە بنی لەوانەیە سێ چار مەتر مابوو بگاتە عادی سەرەوە شەش حەفت مەتر بەس هات بە خوارێ. ئەها ئەدی ئەتوو ئەتوو بە کێ نەرێ داچوویە خوارێ وەچی برێ سەری ئەو جوانە گایەت بڕی؟ ها وەڵاهی ئەوە پینەکی گەورەی دەوێت. دەزانی چیە کورە ئەوە ئیشێ مندالان نیە نە ئەوە زەلامی خۆی دەوێ زەلامی خۆی ئەمن ئەو وەختی ئەمن دەرێم زەلام بووم زەلام ها نەک گەمە. وەڵا ئەو جەوەیە پێ دەچێ مام سەعید دەرێم ئەگەر زەلامەکی ئەوها بی مەعنای وەیە ئەتوو دەبی ئێستا لەگەڵ مال و مندال کو خۆت فەرز کردیە لەسەریان. حەی لە برات نەکەوی ئەرێ وەڵا کورە ئەمن منەتی داچی مندالان هە نازانم هەر عیسابیان لۆ ناکەم هەر وە دەزانم خوا داشی نەنا بەسەری تو بەسەری تو هەر ئەوەندە لەگە برێم ئەو دەرو خواردا هەر ئەو تەونیا هەناوی ناپسێ. ئا وەڵاهی دەنا نیە وەڵا. ئەتوش عەینەن تەبیعەتی منت هەیە ئەمنیش نیە منەتیان هە نازانم هەفتەک بوو هاتبووە کنم پێم گۆ لەو دەقەیە لە ئینزاری هەردیت لە غافەتی ژنەکم بەسەر دینا. حەفیە وەڵا. وەڵاهی بێ منەتم لێ. منەتی بێ. ژن بەسەر کێ هێنی تۆ ها ئەتۆ قەربانە بشۆ دەی. ئەوە ژنەکەم ئەوە سوحبەت چیە؟ سوحبەت چی چی شتی چیە سۆ قەربانە بشۆ دەی هەست دەی ژن بەسەر کێ هێنی؟ وەڵاهی خوشکم هەقتە وەڵاهی هەقی خۆتە ئەشەدەم لیلا هەقتە بەخوای ئەمنیش بڕۆم باشە یا اللە. دە تەماشا تەماشا توخوا وەرە خۆت مەکوژە ڕاستە پێشینان وتویانە هەموو شتێ بە نێوچەوان و بەختە ئەگەر نێوچەوانی من 13 بوو سەدۆ فەنی لەگەڵ تۆ چ بکەم خۆ بەدەستە خۆم نییە ئەوە حاڵە ڕۆژ تا ئێوارە برای تۆ بۆتە کارەکەر لە ژێر دەستی ژنی ئا ئەتۆش بۆ من بوویتە ئاغا لەسەرم گوێ بگرە سەدۆ لەگەڵ تۆ قسە دەکەم ها ها چیە؟ ماڵت لەبۆ بەجێ بێڵم نایەڵم نایەمەوە ئێرە ها نایەڵم چارت بە چارم کرد دەچمەوە ماڵە بابم نایەمەوە بۆ ئێرە. ئێ باشە ژنەکە ئەدی وا ئیش ناکەم مارت خرا نەبی. کام ئیشە؟ ئێ وا نابینی کێ ئیش؟ ئەها تەماشا تەماشا ئەو شمەکانە لە سبەینێ ڕاوە لەوێ لۆ ناچی بیان شوێی. ژنەکە خێرت دەگاتێ مەکە هەرا چێ خەڵکم تێ مەگەینە وا دەچم باشە؟ دەچی ئینشاڵڵا دە بڕۆ بیان شۆ دەی تەماشا کەم بزانم. ئێستا وا چم دەشۆم باشە؟ ئاوها پێشینان ڕاستە گۆتویانە مەرجی پێ نیشان نەدەی بە تای مەمنون نیە. کورە وەرە وەرە کورە وەرە ئەتوو وەرە ماڵی خۆت بی نەوێری دوو قسەی بە دلی خۆت بکەی. باشە سەعات کێ جێ ئەتوو ئەمن لە بابم ستاندیە. کا خۆ ئەمن نەم گۆتیا ئەمن بە زۆر لێم ستاندیە ئەمن گۆتم بە تۆ بزی خواستیتم. سا شێخ و مەلال کرد تاکو ئەمن مێردم پێ کردی. ئێوە بوو ئێوە بوو بەس ئەمن بە خۆم هەر ئەوها خۆم قامە یەعنی هەر لە چ وەم گۆ یەعنی. لە بیرتە کە گیرای نوشتەکەت خستە ناو تانکی بابم ئەتووی گرت دەت بۆ لۆ دزی هاتیمە؟ ئەرێ وەڵاهی ئەرێ وەڵاهی لە بیرمە وا دەزانم نیە وا دەزانم دوونێە شایەدە نیە وەکی بابت ئەمنی گرت گۆتم بە شێخ ئەحمەد ئەمە با بەر باب دزیم بەس لۆ ئەوەی نیە هیچم لێ نەکاتن دەیاڵە دەی. دەیاڵەت ئەدی باشە من بەخۆ نیە تۆ هەموو درۆی دەکەی ئەو هەموو درۆی لە چێ دەرێ دێنی عەیبە عەیب بەسە تا کەنجینێ. کچێ کچێ قابیلە چی تێدایە مەسروف نیە دەکەی؟ چی تێدەچی یەعنی چیە قابل ئەوە دوو درۆم کرد یەعنی چ بوو جەماعەتەک لێ دانیشتبوو گۆتم بە زۆر ئەمن ئەو ژنەم لە بابیستانێ یەعنی ئەتوو دەبی بکەیە وەرە کچێ ئەمن چەند جار پێم گۆتی گۆتم ئەمن وەکی سوتفەیە سوتفەیە یەعنی هاویشتم ئەتوو بری وەیە یەعنی چی تێدایە چی تێدایە. یەعنی لۆ پینەکەم ها ئەتوو بچی درۆی بکەی منش لۆ پینەکەم جا خۆ من ئەوەی دەکەم ها. قابلە چە دەمری دەتورێیەوە 1000 کەس دەێ ئەشەدەم بلا ئەشەدەم بلا ژنەکی چاکەیە لە بۆ مێردەکەی ئینە دەکا. لە پاش مەرگم لە پاش مەرگم ئەی سندەلەی چاوتە تخوا وەزعەوە ئەی هەزار ڕەحمەتە گۆڕت بی بابم دەتگۆ ئەم وجاغم نییە بەس وەڵاهی ڕاستت دەکرد. باشە بەو دەمەی نووستێ نووستی. ئەمن نازانم چ بکەم چ بکەم لە دەست ئەو ژنەی قورتار بم کو بەلایە کە تووشی من هاتیە هاتوو بزانە یعنی قاتی ژنی بوو چون ئەو ژنەیان لۆ من هینا هەموو شتێکی مردم هەندی ئیشی مالی لۆ بکەم کاکە هەر حیا و ناموس ڕەسیدی دەفلسم دەما وەڵی ناتانم چاو هەڵگرم لەبەر برادەران ناتانم چاو هەڵگرم لەبەر خزمان هەرچێ دەبینم دەرێ لە ماڵێ وەزعت کووە وەزعم کووە وەڵی بالله اللهی نییە ئیلا ئەگەر بچم سەدەی تێبگەینم چونکە سەدە لە مندالیش وەکی بەشەڕ دەهاتم هەر ئەو بەهانام دەهات عافیە سەدە ئەتوو لە زەلامی نەگەڕێیەوە عافیە سەدە ئەتوو ئەو ژنە بلێ جق ئەو تێبگات و چت دەوێ ئەوها تەمەشای ژنەی دەکا یەکسەر دەستی ئاوی دەداتێ بەس بە حەڕەکەی ژنەکە تێدەگات چی دەوێ ئەوە ژنە کاک وەڵی بچم سەدەی تێبگەینم بێ نییە دەرسەکی موحتەڕەمی بداتێ وەبی لەمەو پاش ئەمەمیش ئەمیش بڵێم قەق ژنەکەم بزانێ من چم دەوێ ئەرێ وەڵی بچمە کن سەدەی لامووی باشترە. فەرموو فەرموو. سەدەی برام کوی؟ بەخێر بێ. ئەحواڵت؟ قەپات کەم. یاخوا بەخێر بێ. ئەسیحەتت؟ ئەحواڵت؟ چێن دەری؟ کورە بە قورعان سەد ئەوەندە غەریبیت دەکەم. برایەتی ئەوهایە. ئەدی ئەم برا گەورەی تو نیمە. کورە وەڵڵا دەزانم کورە برا گەورەی منی تا ئەدی سەری منی کورە سەرە بەس بە قورعان ناتانم مستەک بجولێمەوە. کورە خەراب لێم قەومایە سەر. خۆ شەڕ مەڕ نەبووە. کورە نە باب ئەم پیاوی چیە بەس پێم برێ پێ. کورە سەدە چت پێ بلێم کورە وەڵڵا نییە لە دەست ئەو ژنەی نییە هەر نییە خەریکە ڕەسیدم ڕاست دەبتە سفر بە ئێ لۆ کاکە لۆ چ بووە پارە مارەت دەوێ؟ کورە پارەی چ برام ئەدی چیە چ بەس پێم برێ. کورە کاکە ئیشی مارم پێ دەکا کورە کاکە عاردم پێ خاوێن دەکاتەوە کورە سەلاجەم پێ خاوێن دەکاتەوە کورە کاکە نییە بە عەقڵی خودای نییە هەر بوومە مەیمونی بن دەستی ئەو ژنەی بە قورعان. مەگریە ما عەمرت نەمینێ ئەرێ وەڵا بریا یەک تۆز بە برا چووبا هەر یەک موت بە من بچووبا. کورە دی وەم نەکرد چت کرد؟ کورە دی تۆ تەمامم بۆ شت و بکەم گوتم لێگەڕێ باوەش سەدەی برام چاوەکی لە ژنی خۆم سۆر کەم و کاکە لەگەڵ چاوەکەم ماڵی سۆر کردەوە جارێ نەیزانی چیە مەوزوع تێنەگەیشت مەوزوع چیە بەس چاوم سۆر کردەوە هەر ئەوەندەم زانی شتە چەوەندە بۆ کزەک بە ناوەندی چاوم کرد. بەڕاستە؟ بە قورعان ئەو چاوەم سێ ڕۆژ بە ڕەش و سپی دەیدیت لەوە نەیدەدیت. عەمرت نەمینێ ئەرێ وەڵا ئەخە بە خۆت فێرت کردیە ئەوەلی ئەتوو جوچکە ترسێن کردیە. ئەمیش بەڕاستی بەڕاستی فکرم فکرم کردەوە چ بکەم قسەی بابم بە بیر ماتەوە گۆتی هەر شتەکت لێ هات ڕاست بڕۆ کن سەدەی برات ئەو مشکلە لۆ حەل کە. کورە بۆی بەسەر هەردوو چاوت. ئێستا دەزانی چیە هیچ خەمت نەبێ. سەدە! سەدە! دەورێ ئەوە یەک سەعات ئەوە یەک سەعاتە چ دەکا لە پێش دەرکە. یەک دەقە ئێستا دەچم خۆ دەگۆڕم دێم وەی لێ دەکەم نییە لەس یەک پێ ڕاوەستی ئەوە پزدێن و مژدێن لۆ دانایمە ئەلێرە با العەن دێمەوە باشە. یانی تو ئیشی هەمانە ناتبی تە دوم. سەدۆ! ئەو پێم گوت بۆ ئەو ئەشیایانە هەڵگرە. ئەوە ڕمێل و تەحدیدەکەی ئەدیەوە کوا مەسکارەکە؟ ئەوە لە کوێ؟ چێ برێ چاوی ڕاستم برێ چت دەوێ چت دەوێ چاوی ڕاستت ها مەسکارەکە کوانێ؟ مەسکارە چێ لۆم هەرگرتی وتم با لەبەر ڕۆژێ نەبی لۆ ها حەیاتم هەی مەسکارەکەم بگرە. ڕەبی لە دەوری چاوم گەڕێی. ئەوە چت دەکرد لە پێش دەرکە؟ ژنەکە ئیشەکم پێتە. ئیش چ؟ بەس تو گۆڕی داک تو سەری بابم. سەدجا وتومە ناوی داک و بابم مەینە ئێ. ئێ ئێ باشە زین چیە ئیشەکم پێتە بەس درم مەشکێنە ئەو جارە. دەبرێ دەرێ ئەم لە خزمەتت دام بەس ئەو جارە درم مەشکێنە. بێژە بێژە دەی. ئەوە عەبۆی برام هاتی ئیشەکی هەیە. کێ هاتیە؟ ماڵی وان دەچم عەبۆی برام عەبۆ. عەبۆ لە هاتتە ماڵی من. چێ وەڵا ژنەکە دەزانین چیە ئەخە لەوێ ڕاهاتیە خۆ ئەم وەڵای ئەم پێم خۆش نییە بچم بەس دەزانین چیە زۆر پاڕاوە ئێستا دێمەوە باشە حەیاتم. لۆ چ دەچێ ماڵیان؟ ئەو واتەر پەمپی موبەریدەیان تێک چوە. لۆ ئەتوو وەستای واتەر پەمپی؟ ئەم بڕەکی لێ دەزانم دەچم لۆی چا دەکەم و دێمەوە. چاک لێی دەزانی لە ئیش و کاری ماڵ بزانە نە لا واتەر. دەی ئەو جارە دەچم ئێ ئەجە چت بوێ لۆت دەکەم باشە؟ دەچیت بەڵا سەعاتت لەبۆ دەگرمەوە. باشە. هاتنت چارەگەک ڕۆشتنت چارەگەک یەک چارەگیش وەستایەتی دەکەی دەبێتە سێ چارەگ. نا نا سەعاتەک ئێ ڕێکە دوورە بە خۆت دەزانی دەی. یەک سەعات باش زیاترت پێ ناچێ سەدۆ. ئەدی پشتێنەکەشم. ئەوە پێت بڵێ پشت چ؟ لۆ ناتەوێ لۆ شتی ببەستم پشتێن؟ هەر هەر خێرا وەرەوە دەی. نامەوێ نامەوێ. هەر وا بڕۆ دەی. پشتێنی دەوێ. زۆر حەزم بە چارەی ماڵی بابتە. ئەبۆ هاتیتە ئێرە واتە پەمپی لە بۆ ببەستێ. ئێستا کاکە پیکابت کڕیە کڕیە پیرۆزت بێت سەر چاوم بەڵام وەکی ئەتوو دەچی بۆ جێیەکی بە خۆت و بە ژنت لوو لە پێشەوە دادەنیشی لوو ئەو منداڵە گچکۆ گچکۆکانە فڕێ دەدەنە پشتەوە بە سەری تۆ ئەو منداڵە گچکانە لە پشتەوە دادەنێن ئەوێ ڕۆژێ بە چاوی خۆم دیتم پیکەبەک لە تاسە چیدا مام هەمزە هەر ئەوەندەم زانی لە پشتەوە منداڵەک فەڕی کە فەڕی بۆ جادە قیرەی کرد هەتا گەشتمە سەری باوەڕت هەبێ هەموو قەلبی لە خینی هەڵکشابوو وەڵا ئەوها هەڵم گرتەوە بە باوەشێ بردمە کن بابەکەی لە پێشەوە دانیشتبوو گۆتم توخوا ئەتۆ عاقڵی ئەتۆ مێشکت هەیە ئەو مندارە گشکۆکانت لە پشتەوە دانایە بە خۆت و بە ژنت لە پێشەوە دانیشتی ئێستا فەرموو دەیاڵە هەتا گەیانمانە خەستەخانەی باوەڕت هەبێ ئەوجا نازانم ما مر ئەوەیان نازانم ئێ کاکی کاک برا گیان ئەتۆ دەچی لۆ جێیەکی ئێ دە مندارەکانیشت لەکن خۆت دانێ. لۆ قوڕی بەسەری ئەو منداڵەی دەکەی؟ وەڵاهی وەیە بەس کورە کاکە کا ڕەسول تو گەنجی ئەو زەمانە دیتێ چ دەکەن ئەلعان؟ نا کورە دەکەن دەزانم هەر وەڵا هەموو شتێکی دەکەن. کاکە سواری ئەو ماتۆرانە دەبن ئەو ماتۆرانە دەرێی زەنگە زۆرە. ئەو ژەنگە زۆرەکە. کاکە چەپ ڕاست چەپ ڕاست دەرێی هاواریان لە دوو ئەوەندە تیژ دەڕۆن. ئێ کورە بام خۆ نەکەتنە دووتان. دەبینم برام دەیانبینم. بەخوای دیتم کاکە وەشی لە بەینی سایان ئەوها نەکرد لە کاتەشی لە دەستی وەرگرت عەفرەک لێ درا بکەتە ناو عەفرەکەی. کاکە گەنجەکە خۆی عەدم کرد. سلام علیکم. علیک السلام. کوێ تو؟ باشی مام سعید. والله ئاوادارت کردەوە فەرموو. دۆقەچی لەگەڵ مامم هەمزەش بکە. ئەرێ وەڵا. ئەرێ مام هەمزە کوێ تو؟ ئەرێ ئەوە ئەنگۆ بەعسیستان دەکرد. وەڵا باسی ماتۆڕمان دەکرد. گەنجان و ماتۆڕمان دەکرد گەنجی ئەو زەمانەی. ئەها مام هەمزە ئەوە جاعیرم تازە پێ ڕادەگەم ماتۆڕەکەم هەیە ئەو ماتۆڕە من بەرازەکان لە چێن دەرێمە لە هەولێرێ لە بۆ پردێ دەچم کاکە هێشتان ئەو جسرەی نەکرابوو ئەوەی پردی مام هەمزە نەکرابوو باران دەباری کاکە ئەو زێی پردێ ئەو مل ئەو مل هاتبوو خەرچی پردێ نیە خەرچ پردێ هەموو ڕقیان لە دڕ دەستیان بوو دەیان گۆ ئاو ڕامان دەماری وەڵا کاکە هاتم ناگەڕێمەوە لە چاوی مالی کاکە ڕاست هاتم ئەوها وەک موسی لێمدا لەو ئاوەی. دەستت خۆش بێ. شەقم کرد. وەڵا کاکە ماتۆر نییە دەرێی بەرازە دەستم داگرت گوتی ڕاچوومە بن ئاوێ. چوومە بن ئاوێ کاکە دەبینم. لولەی نوی کە نوی. بە سەری دنیا دیتم مرورێک لەوێ دەرێ واجی بەجێشتێ وا لەوێ لە بن ئاوێ دەگەڕێ ماسی دەگریتن. کورە مارت خراوی سەعید. کورە بێتامت کرد. کورە دەم مارت خرانە بێ قابلە درۆی دەکەم. ئەوجە تو وەرە بزانە کاکە قرژارەکەتە پێش. ناچارم لێم دا لە قرژاری. دە بەسەری تو مرور نییە ئاگاشی لێ نەبوو ڕەقەمیشی نەگرتم. ماشاءاللە ماشاءاللە. ئەرێ تو بە من نارێی عەتف و برادەراتی ئەو سەلامەی دەکەی؟ وەڵا ئەوە جار و بار دێ و پێکەوە دادەنیشین و ئادوو قسان دەکەین و. وەڵاهی نییە ئەوە ئەمن سێ جارە نییە تەجروبە دەکەم لە هەر جێیەکی ئەمن دەچم ئەو سەلامە دەڕۆ. کورە ئەوجا کەیفی خۆیەتی حەقمان چیە بەسەریەوە. ئاها ئەوجا ئەتوو بەم برێ. ئەرێ ئەتوو ئاگا لە ماری حەمەدەمینی نییە لە دەشتی؟ کورە برام حەمەدەمینی چی و حاری چی؟ حەمەدەمین لەوەتی تەرەکتەری کڕیە مەرحەبای کەس ناکە سەعید. ئەو بەڕاستە؟ ئەدی. کورە ئەوجا داخۆ چ کەسە تەنەکتەرە چی کڕیە؟ تەنەکتەر ئەمن تەنەکتەرم هەبوو. ئەتوو؟ کاکە تەنەکتەرەکم هەبوو نییە تەنەکتەر دەتگۆ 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 شۆفەرە. ماشاءاللە. ئەوە جۆتم دەکرد لە دیوی بەستی شەرقی. کاکە هاتم هاتم نییە هاتم بەناو بەستێدا هاتم گەویشتمە ناوەندی بەستێنیا لەگە ئاوها ئاوها لێی دام کاکە ڕاست لەسەر تەنەکتەری هەری گرتم وەڵا بە برای خۆم برێم هەری گرتم هەر ئەوەندە پێکرا تەنەکتەری بدەمە بۆش دامە بۆش و ئاو ئەمنی برد وەڵا لێم دا بە مەلەوانی پەرریمەوە کاکە وەڵا یەک هەفتە ئەو ئاوە نەنیشتەوە. وەڵا بەسەری تو ئاو نیشتەوە وەشی دەچم دەبینم تاکە حەوا لە سنووری دەگەڕی. ئۆکە کورە ئەو جەوەرە ئەو جەوەرە سەعید ئەتو خۆت لۆ کێ ماندی دەکەی کورە ئەخە تو وەرە دەوی خۆت لۆ کێ شل دەکەی کورە وەرە کێ نسحەت دەکەی کێ کێ ئەقڵت لێ وەردەگری ئەخە تو وەرە وەرە قسەی لۆ دەکەی لەکن دەڕواتن ئێ دەوەڵاهی دەوەڵاهی ئەمن شێتم ئەگەر ئەمن شێت نەبم توخوا ئەمن ئەو نەوعە پیاوەمە قسەی لۆنگۆ بکەم بەس قەیدی ناکە خەتای منە خەتای ئەنگۆ نیە. کاکە سەدە برێ ئێستا نیە ئەتوو بڕۆ دانیشە ئەمە وردە وردە گازی دەکەم بەس توخوا پێی نەرێ عەبۆ هاتە بۆ دون کورە دوایە پاشە تو نیە دەچێم بم بە سینەما بەخوا. کورە تو لۆندە ترس لۆ چیە تو بڕۆ گازی کە بزان چی لێ دەکەم بزان کو فلیمی دەسوتێنم مەکە هەرا مەکە کورە کو دەی برام عاجز کە. قوربانت دەبم مەکە هەرا تاقەتم نیە بە هێواشی ئیش بۆ سوک دەبی ئەوها. دە بڕۆ دانیشە دە بڕۆ دانیشە ئەمە گازی کەم ترێ تریفە. کورە خۆ کەس ئاگای لە دەردی کەس نییە. ئێ برا گچکەی خۆ نابی لە پێشیوە برێم وەڵڵا سەد خۆزگەم بەوی کورە وەڵڵا دەست و پلم نەمایە لەگە جلک شوشتنێ بە قورعان بە دەقەش ئیزنم نابوو کورە کەس هاتیە چێ بە چێ کاکە سەدا ئەوە دێ بەس بتبینم قوربانت دەبم نییە قەزای وەهای پێ بدەی نییە بیتاوێنیەوە بیکەی قەتراوەک لە پێشم وەبی نییە شەرمم لێ بکە بە حەیاتی نییە قسە نەتانی قسەم پێ بدێ باشە لۆها ڕەنگت تێک چووە. ڕەنگم تێک نەچووە نە بەس. کورە مەترسێ براتم بزانە ئێستا چی لێ دەکەم. بەس توخوا ئەگەر سوتفە بوو گۆتی خێرا هاتیە ئەولایە بلێ ڕێم کەت بەولای گۆتم با سەرەکیان لێدەم. کورە سەدە نییە برا لە پشت برای بێ بە قورعان کەس لە دەرحەقمان نایە بەلاش نایان گۆتیە برا لە پشت برای بێ مەگەر قەزا لە لای خوای بێ. کورە حەمرت نەمینێ بریا برای شتم هەر نەبا مارا کورە عارەقەت بەمن کرد بە قورعان. تریفە. ترێ؟ سەدۆ بەخێر بێ. خوا عەفوت کە یاخوا براژن کوی باشی. ها عەبۆ لە کوێ بووی؟ ئەوە حەیاتم لە پێش دەرکەی دانیشتبووم وەڵا بووە هەڵا گۆتیان مام ڕەئوف مرد وەڵا منیش وەکی بڕەشی پێچ و چوومە وێ دەرێ وەڵا گۆتیان نەمردیە وەڵا بوو گۆتیان نەمردیە وەڵا کا گۆتم با بگەڕێمەوە لۆ لێرە بوو مادەم نەمردیە وەڵا هاتمەوە سەدەم دیت وەنە بوو سەدە وەڵا کاکە گۆتم سەدەوە دەرێن مام ڕەئوف مردیە گۆتیە من لە پێ ڕادەزانم مردیە تو تازە زانیتر وەڵا سەبەقێکی چووینە وێ دەرێ نەمردبوو مام ڕەئوف بلێ مەوزوع چ بوو؟ مەوزوع مام رەوف سات بەچی کردبوو گۆتیان نەمردی ئێ وایە ڕاستە گەیشتینە رێ بووە هەڵا گۆتمان چە گۆتی وەڵا مام رەوف مرد وەش چووینە وێن دەرێ سەدا گۆتی بە عەقڵم نەمردیە بە قەستی وێ دەکەم وتم سەدا وەڵا کاکە گەڕاینەوە ئێرە. ئەی تۆ نازانی نیوەڕۆی وەختی شووی لێنانە؟ بەرێ وەڵا حەیاتم دەزانم بەس ئیشەکە وەی لێ هات گۆتم ئەگە مام رەوف. دیارە دێ تەماتەم بۆ ورد بکە. سەدۆ تۆش هاتی بە برنج چاکردن. وەڵا براژن عەقیدی درەنگە ئەم لۆ براژنی خۆم بە چاوە. دێ ئەڵا تۆزێ خێرا کەن. کورە تو چ دەکەیەوە؟ کورە چ دەکەم نابینی برنج بژار دەکەم مساعدەی برام دەکەم. دەشتێ برنجی بژار دەکەم. کورە تو ئیشی منت قورستر کرد دەزانی؟ ئێ کورە برای من دەزانی چیە بەجێ بکە بەجێ بەو خودای گەلە هارا و ژنە خۆ قومە ئاوە چی نەدان. کورە تو زۆر عەنتیکەی ئەبرێ تو لۆ چ هینا بۆ تو چت کردەوە لە بۆ من؟ ئەوە بە قسەی تو بە هەوکە بە دوو دەقەی عاقلت دەکرد. وەڵاهی عەبۆی برام دەزانی چیە بەجێی بکە بەجێ باش کورە دەرێ بەجێی کە کورە من لە بە خاتری تو ئیشم تاخیر بوو ئەگەر ناوکە شیوەکەشم لێ نابوو حەف زەمان بوو شیویش قورا بوو. چ نەبووە هەر حازر دەبی. هەزە تو ئەو فشە فشە دەکەن هەوکە دێم وها دەکەم وها دەکەم بزانە کو برنجی دەبژێرێت و ئەمەزانە مەعلانی لەویشانە لێ ڕاهاتی وە نییە؟ لۆ بە حەقی خودای نییە دەبی بچمە قەبرستانێ بچمە سەر گۆڕی بابم هەمووی پێ برێم برێم بابە وەڵڵاهی نییە ئەولادەکت بەجێ نەهێشتە بە ئەولادی بچی هەستە هەستە بڕۆ دەرێ هەستە ئەمن برا گەورەم لۆ چی نایە ئەو هاتیە چ دەکات هەستە بڕۆ دەرێ هەستە هەستە بڕۆ دەرێ هەستە هەی ئەوە مەرەرێ وەڵڵا هەستە برنجی ڕێژ ترێ ترێ برنجەکەی ڕێژ ترێ برنجی ڕێژ هەستە بڕۆ دەرێ. ئەرێ وەڵای کاکە دەڵێن سەعید زۆر زۆر نەخۆشە. بڕوا کە من ئاگام لێ نیە سەلامەتە ان شاء اللە خوا خێر بنوسێ وتت برا واجبە با بڕن سەردانێکی بکەین ئەو کابرا. ئەرێ وەڵا دەبێ بچین سەرەکی لێ بدەین کاکە. وەڵای کاکە ئەمن نایەم. مەلا هەمزە عەیبە ئەو قسەیە چۆن نایە جیرانە. کورە کاکە دە هەستە ناوی خوای بێنە برادەرمانە هەستە با. وەڵاهی لە بە خاتری درینگۆ دێم ئەگەر نا سەعید ئەو پیاوە نیە من بچمە دەی دەی خێرە خێرە جیرانە برا ناو خوا بێنە یا اللە. هەستە برا هەستە با بچین سەری لێ بدەین. کچێ هێواش هێواش وەڵاهی هەها ژنەکە ئەوە دەرێن کابرایەک لاقی ئەوەندە نەدەیەشا چۆ دختۆری ڕاست لاقیان بڕیەوە. ئێوەیە. ئەوە لۆ شایەدیش ئەوە لە دەرکەیاندا. سەعید. فەرموو فەرموو سەعید ئەوە چ خێرە؟ سلام علیکم. علیکم. علیکم السلام. سلامەتە ان شاء الله. علیکم السلام. سلامەتە خوا ڕەحمەت لێ بکا یا ڕەبی. یا الله. یا خۆ بەخێر بێ. ئەرێ سەعید ئەوە چ خێرتە؟ وەڵاهی کاکە تاو لەرزم دێتێ. تاولەرز؟ ئارە. کورە برا گوێ مەدەرە منیش جارێ لە عەسکەری ئاوا تووش تاولەرز هاتم. ئەوە بە قسەی عەسکەری. بەڵێ. ئەوە عەسکەرم لە کوێت شەڕەکە شەڕەکە تۆپ بە تۆپی دەکەوی. یا ستار. کاکە شەڕەکم کرد شەڕەکم کرد خودا دەزانی نیە زابتەکە هەزار جار دەگۆ ڕەحمە لە داک و بابت وەڵا کاکە وەبزانم بە چاوی بردم ڕاست لە پەنا دەبابەی سوڕامەوە ڕاست توشی جوندی بووم. ئەرێ کاکە نەڕۆین. ئێ دە ڕاوەستە برام بزانم ئەوە توشی جوندیان بووە چی بەسەر هات چی بەسەر دە ڕاوەستە بزانم نەتیجەی بە چی ئەگەیە برام. دە ڕاوەستە کاکە ڕاوەستە هێشتان مایە سوارفە مایە وەڵا کاکە لە پەنا دەبابەی سوڕامەوە بە کاکی خۆم برێم ڕێک و پێک گیرام ئەها وەڵا گیرام کاکە بە کاکی خۆم برێم ئەمنیان بە دیل گرت ئەمنیان بردە سعودیا. ئۆی فەقیر. کاک بیغنی لە سعودیا دەسوڕامەوە لە ناو بازاڕی کیژەکم دی چادەساری چاوی ئەوەندە بوو برۆی ئەو هاوەکی کەوانەی سوڕابوو ماشەڵا ماشەڵا عەشقی ئەو کیژەی ڕاست لە دلی دام. کورە کاکە دە با هەستن چۆلی کەین. کورە دە ڕاوەستە مام هەمزە دە ڕاوەستە. کورە هەی خودا عافوت کە دە سوارفەکەی وا دەگێڕمەوە. بە هەندە شتە باشە. کاک بیغلی عەشق لە دلی دام وەڵا لە دووی چووم عیشارەتەک لە من عیشارەتەک لەوی دەی کاکە عیشارەت عیشارەتی ڕاکێشا وەڵا ڕاست حەزمان لێ کرد. فەریم. هەستام وەڵا ماریم دیتەوە چووم سەلام عەلێ عەلێکوم سەلام. گۆتم کاکە وەڵاهی بتانەوێ تا پێتان خۆش بێ پێتان ناخۆش بێ ئەمن حەقی کیژێم بۆ بمە. وەڵا ئەوانیش گۆتیان یا ئەهلەن وەسالەن یا سەر سەرێمە یا سەر چاوێمە چیش پێش چێشە حەلۆتونێ بلۆ چێیە. کاکە وەڵاهی تەعەمولم نەما درم تەقی دەبا هەسین بڕۆین. کورە کاک کچی خۆم دەڕاوەستم برای خۆم دەڕاوەستم پەک کورە. فەرموو تۆ قسەی خۆت بکە. ئا وەڵا کاکە لە چێندەرێ بووم؟ چیژیان لێ مارە چیژیان لێ مارە کرد. وەڵا کاکە گۆتی چیژەن لۆتونێ بلۆ چێیە. بەڵێ. وەڵا کاکە ڕاست لێیان مارە کردم لێیان مارە کردم وەڵا هەفتەک لێ بووم بە کاکی خۆم برێم وەڵا سواری ماسلیسەکی بووم زام ڕەشەکان هەیە پێنێ نا نییە شێت بووم لە بۆ هەولێری وەڵا ڕاست هاتمەوە هەولێری. ئەک دەستت خۆش بێ. وەڵا بە کاکی خۆم برێم هاتمەوە کاکە مارم دانا مارەکی خۆش دەبینم ڕۆژە وا دیمەوە. کاکە ژنە نوکە نوکە جدی فرمێسک دێتێ گوتم ئۆی فەقیر. کچێ ژنی ئەتوو لە چت کەمە ئاخە وەرە بزانم لۆ دەکەی گوتی وەڵا سەعید ئەوە ئەمن عەزم لێ سەفەرەکی سعودیا بکەم و غەریبێ بابم دەکەم گوتم کچێ درم تەقی دەبا بڕۆین. کورە ڕاوەستە مارت خرانە بی ڕاوەستە ئەی هاوا کورە دەرێ ناین لەسەر سەیر و سوتایە وەڵا بە کاچی خۆم برێم گوتم کچێ هەستە لێرە هەستە گوتم لۆ چما ئەمن چما بە ئامان و زەمان ئەتو منە لۆ چما ئەتو بە فاتحە لەکنە من دانیشتی هەستە بڕۆ دەرێ وەڵا بە کاچی خۆم برێم دامە بە ساپڵ تاقان وەڵا دەرم کرد حەق دەستت خۆش بێ. وەڵا کاکە دەرم کرد ڕێ گرت بەربەیان ڕای ڕای لە سعودیا ڕێک و ڕێک ڕاست تەلاقم دا و تەلاقنامەشم لە بۆ ڕەوان کردەوە. باش پیاوکە تو کەی لە عەسکەری کردیە ها ئەدێ تو نەتگۆ لە من لە کە ناوم گەڕاوە لە عەسکەری یەکسەر بوومە پێشمەرگە و چوومە سەرێ لەگە انتفاضە گەڕامەوە. ئاه ڕەحمەت لە داخ و بابت بە بیرتی نامەوە بە قسەی پێشمەرگەی ئەوە ئەوە کاکە مێشکم دەقی دە هەستن با بڕۆین هەتە تامێک چوە دەرێ. بزانێ ئەوە با ئەو مەوزوعیان لە قیز نەچیتن ئەمن لە بۆ تو دەگێڕمەوە ئەتوو هەر ونیە لە کە ژنەکانی وان بگێڕەوە لۆ ئەوەی بزانن سەعید چ پیاوەکە ئەوە پێشمەرگە بووم یەک خەریتەم ڕاست و چۆپ لە خۆم بەستابوو یەک شەڕ بوو یەک شەڕ بوو خۆم لە پەنا دارخورمای نابوو لە چیای گوللە جوبەی دەهات کورە گوللەی چی پێشمەرگایەتی چی و دارخورمای چی ها؟ کچێ تو دە ڕاوەستە یەک دەقە ڕاوەستە مارۆدان کورە دە وس بە وس بە وش بێزار بووم لێت هەستە. دوو کچێ وەڵاهی دەنا هەر تەوای دەکەم وەڵاهی گوللە بە گوللەی دەکەت خورما بەر بۆ خورما لە تەنیشتم بوونیا نەمدەتانی بخۆم ئەه داوەشی ژن ئەرێ وەڵا ئەتوو وەرە مەجال نەدەی پیاوەکەت دوو قسەی بکا لۆوەی بچی لە کە ژنەکان بچێتەوە و بێ خەرک مەحتی مێردت بکاتت ئەخە بەختونی چەوانە بەختونی چەوان ئای لاقم ئەی لاقم ئەی بابە لاقم چەندێشی ئای. کورە یار قەولم داتێ وەڵا ئەمن وەک تێلی سازم. ئەو دارە من ئاگر گیان وەڵا دەچمە دەخوازی. وەڵا بابم دەزانی چییە؟ دەرەجەیەکە دەرەجەیەک بەس یەقل یەقل نییە بڕێک بێ ڕەنگە ئەوە تەماتەشکەم زیاد کرد باو باینجانەش زیاد کەم کوریەکیش لەگەری بڕوا کورە شەرەف داخە من شیو کردیان گۆتیە کورە واللە لێ نازانم چ بکەم چ ئاخر نە سوچی خۆمە سوچی خۆم تازە تازە بەدە جیارم کردبوو چوینە پیاسەی پێمی دەگۆ عەبۆ دەزانی برنجی لێنێ دەمگۆ ئەرێ واللە برنجی لێ دەنێم قەپای لە پەنجەی خۆت دەدەی عەبۆ دەزانی دۆلمەی لێنێ ئارێ واللە دۆلمەی لێ دەنێم ئەتوش نازانی بۆچی من لێنێ غێر سوچی خۆم بۆ هەرچی دەگۆ دەمگۆ دەزانم بەس ئێستش تەواوە تەواو چ عەیبی نییە. عەبۆ حەیاتم ها چێشتەکە چۆنە بزانم. حەیاتم بەس تام کا بەس ئاگات لێ بی قەپای لە دەستە خۆت نەدەی. ئەدەی بێنە. بزانە چتۆ شیوەکم لێ نایە بزانە چتۆ تەشریبە کە دەرەجە یەک. ئەوە چیە عەبۆ لە سوێرە؟ سوێرە؟ ها؟ ئاوی تێ دەکەی. ئەوە چیە چێشتەکە بۆ منی لێنا عەبۆ؟ حەیاتم ئاوم. ئەمە چێشتەی مانەوەیە؟ حەیاتم ئاوم تێ کرد بزانە ئێستا تامی کۆ بزانە ئێستا تامی کۆ ئاوم تێ کرد. ئەوە چیە عەبۆ تۆ؟ شیوە. ئەوە چیە یەک قات لە من پەیوەندی تێ کردووە خوێ تێ کردووە. حەیاتم قیچەشکەش ئاوی تێ دەکەی ئا چمان کرد چمان زەرەر کردیە. باشە عەبۆ چێشتەکە وایە؟ ئێ چ بکەم حەیاتم وەڵا ئەوەندەی لێ دەزانم بە قورعان نازانم. هەستە لەبەر چاوم دەی هەستە لەبەر ئێ چاوم. عەفوم کە نەمزانی بە قورعان نەمزانی حەیاتی من. ئەوە بۆ چێشتەکە لێ سەقەت کردم عەبۆ تۆ؟ حەیاتی دەوەرە چاکی کە بڕقیتەی کە چادەی. چی چاکەم؟ بڕەکە بۆ دەخێ تۆ. عەبۆی برام کورە عەبۆی برام بمگێ. ئەوە سەدەیە بە قورعان ئەوە سەدەی برام. وەی بابا کورە وە چ بووە سەدە؟ کورە وە چ بووە؟ کێ وای لێ کردی؟ کورە چاوم کۆرە نەبوو. کێ وای لێ کردی؟ چیە کابزانم؟ کورە کاکە تەشتە گاردم لە دەست بوو بچم نانی بکەم. ئێ. تەشتم لە دەست دەربوو یەک هیچ ئارد ڕژا کاکە یەک ئێ. کیلۆژی ئەلێرە گیر کردم. کێ؟ کورە دڵخواز دڵخواز خۆ ژن نییە بەرایە مار ئاو دەنەوە. خۆمان بێ کەسێ ئای لە خۆمان بەخت ڕەشێ وەرە سەلامەک نەبی دیفاعمان لێ بکە ئەو دوژنەی بدە سەر بەردی سەدە بکە. ئەوە لێ هاتووە. وەڵاهی هیچم نەکرد یەک قیچە ئاردم لە دەست ڕژا. دڵخواز چیرۆکە کێ لێرە دایە؟ ئەی دەستی خۆش بێ. دە ئەی بۆچی وای لێ کردی لەبەر چی وای لێ کردی؟ وەڵاهی هیچم نەکرد بنارم ئەوەند دوکە ئارد دەڕژا. ئەجا قەچێکە خۆ مناڵی بۆ ئارد دەڕێژی دەستی خۆش بێ وەڵا. دە وەڵاهی وبیلاهی وتەلاهی نییە ئەمن بام نییە ئەمن بام بە حەقی ئەو خودایە نییە هەموو قەپۆزم دەشکاند دەم کردە هەرشتە هەنەو گۆڕێ هەرە بە قورعان. کێت دەکرد بە ڕشتە عەبۆ؟ حەیاتی ئەوە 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 دەلێ ئەوە دەلێ ئەوە ئەوە دەلێ هەرشتە هەرشتە. وەی لە خۆمان مال وێرانێ. کورە برام کاول وەڵا برام حەزم کرد بە قورعان. کورە برام کورە برام ئەی بابا چێژنەکە تۆزەک ڕەحمت دەبی ویژدان دەبێت لۆ دەکەی لۆ. ویژدانم ئەبێ ها؟ ئەوە خۆت هایستۆتە ماڵی برات دەترسا؟ ئەوە ئەو ئاردەت بۆ ڕشت ئەو ئاردەت بۆ ڕشت ها؟ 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 دەزانی ڕاستە بۆ ڕاستە ڕاستە. تخوا وە حاڵە سەعید ها حەیات بردومە لە کۆڵانێ ئارم بچمە کۆڵانێ ژنەکانی جیرانمان پێم دەڵێن مێردەکەت قسە چی ڕاستی لە زاری نەیاتە دەرێ ها هەمووی گەمەم پێ دەکەن شەر بێ بچمە ماڵە بابم نەیامەوە ڕاوەستا. تۆ چ هەراتە کچێ دەرکە لە من گرتێ نەتیش خۆشم بشۆم بۆ چ هەراتە تۆ؟ ها هەرای چما؟ لۆ دیارە من نازانم قسەکانی تو هیچی ڕاست نییە ها؟ کورە ئەوە لە چێ دەی خوا ئێستا کێ ئێستا کرێ کاری خۆتەوە لە ها؟ کورە ئەوە دەرێ ساعی کورە ڕاوەستە ڕا ڕاوەستە ڕا ڕاوەستە ئەوە دەرێ مالێ عەبۆی هەرایە نازانم دەرێ شتەکیان لێ قەوما هەنگوستنەوە کورە هیچ ستانەوە نەبووە نا گوت لە ماڵ عەبۆی هەرایە ئەرێ وەڵا ئەی دەبا ڕاست لەوی شتەکیان لێ نەهاتبی خوا بەڕاستە ئەرێ وەڵا دەبا بچین کورە کچش دەبا بچین ئێمەش بچین دیاڵا دەی. ئەوسان کێکە بە هەڕشتە؟ چیەوە خوشکم؟ ئەوە چ بوو؟ ئەوە لێ دەدا؟ ئەوە چییە؟ وەڵا چ بوو؟ چۆن لێ دەی؟ ئەمن بە قورعان بە قورعان ئەو لە منی دایە بە قورعان. ڕاست ناکەی مامە ئەو لێی نەدایە نا بە قورعان ئەوان هەردووک لەمەیان دا. ئەوە چیە ئەو هەرا هوریایە؟ ئەو خینە چیە بە دموچاوتەوە؟ ئەوە کێ وای لێ کردی؟ دڵخوازە تۆ وای لێ کردی ها؟ بابە جان ئاردی ڕشتیە قاپ ناشوا شەیتانی دەکا بە قسەم ناکا. ئەوجا ئەوەی قاپ شوشتنەیە ئەوەی ئیشی ماڵەیە دەزانی چیە؟ قورعان بە حەقت بە سەحەبت ئەو جارەی لێت قبوڵ ناکەم ئەمن پێم گوتی سەت جار دەبێ ڕێزی مێردی خۆت بگری هەردووکتان ڕێزی یەکتری بگرین ئەوە کەی ئیشی ماڵەیە ئەتۆی ئیشی ماڵەی تێگەشتی؟ ڕێزم لێ گرتیە بەخوا بابە بەڵاو بە قسەم ناکا. کورە مامە بە قورعان هیچم نەکردیە ئەم ڕێزی دەگرم احترامی دەگرم هەموو ئیشێکی لۆ دەکەم وازان لێی دەترسێ با بزانم چی لێ کردیمە. باشە تو بیبی بەو پێوە لە خوشکی من بدەی جارەکە دێت لە فکرت نایە چیم بەسەرت هێنا. کورە کاکە بێقلی بە قورعان نێ ئەو لە منی دایات و بەس تەمەشای دەموچاوم کە بوویتە پەپۆکە بە قورعان نازانم من گولو وا لە من بووی ناگر وەنیە حەیاتمە تو معەدەل لە من نادەی من دەنگێ ناکەم. کاکە بەخوا هیچم لێ نەکردووە ئەوە خۆی چاوی وای لێ هاتووە فقر دەمی هەیە. بە قورعان بێقلی بە قورعان وانیە بە بیلا وانیە بە بیلا بە بیلا بە بیلا وانیە بە بیلا وانیە بە قورعان چیە؟ ڕاوەستن ئەوە سەهران لۆ دەستان لە خڵخڵوکەیەک ناوە ئەوە چیە کورە ڕاوەستە ڕاوەستە. کاکە ئایە تێم گەنم بزانم مەوزوع ئەنگۆلو ئەو شەڕە دەکەن. کورە وەڵای کاک هەمزە بە قورعان ئەمش سەرم لێ سوڕمایە نازانم ئەو شەڕ و هەرایان لەسەر چییە؟ تخوا مام هەمزە وا دەبی فەرموو سەری برام چی لاتیە فەرموو دەموچاوی بە چی لاتیە. وەڵا هەر بەلاش لێیدام بەلاش. ئەرێ وەڵاهی لە مارێ کە ئیشی ماریان لۆ دەکەین کاکە ماریان لۆ خاوێن دەکەین نانی دەکڕین شیوی لێ دەدەین کاکە وەڵاهی لێمان ڕازی نینە معەدەل ئەو هەر فرتەنە و هەرایە ئێ وەڵاهی لە بە مام بێقلیش ناوێرین دەنگێ بکەین بەخوایە خاسە لە من هە لە بە مام بێقلی ناوێرم دەنگێ بکەم تخوا مام هەمزە ڕێز و ئیحترامی مابەینی ژن و مێردێ بەو نەوعەی دەبی فەرموو. کورە ناوەڵا ئیحترامی ژن و مێردایەتی قەت ئەوها نابی ئەمن وەم زانی ئەنگۆ خۆ بە خۆی بە شەڕ هاتنە هۆردوو برا یەک سەری شکایە و یەک نیوچەوانی بووتە پۆخڵە وەڵاهی قەت ئەوها نابی با پێتان برێم ئەمن وا کیژ کوڕم بە ژن و ژنم لۆ کوڕەکەم هینا کیژشم بە مێردە هەتا ئەلعان لە گورێک راتر بە ژنەکەی خۆم نەگوتێ بەڕاستی ئەو زۆر ئیحترامی من دەگری ئەمیش ئیحترامی من دەگرم ئەو بە قسەی خۆش ئەمیش هەر بە قسەی خۆش بەس سلێمان ئەتوو عەیب ناکەی ئەو هەرا هۆریای دەکەی؟ مام حەمزە ئەوە خوشکمە مەجبورم دیفاعی لێ بکەم. کورە دیفاعی چی؟ ئەتوو دەبی خوشکی خۆت تەمبێ بکەی و پێی برێی دەبی ڕێز لە پیاوی خۆی بگری. بەڕاستی قسەکانی تو تەواوە کاک حەمزە من غەڵەت بووم بە هەڵە ڕۆیشتم زۆر من پشتی خوشکەکەی خۆم گرت کە ئاوهای لێ هات بزانە تریفە لە ئیمڕۆ بەولاوە ئەبێ ڕێز لە عەبۆ بگری وەڵڵا یەک قسە زیاتر بە عەبۆ بڵێی قەبوڵ ناکەم خەتای من بی پشتی توم گرت. عەبۆ گیان داوای لێبوردنت لێ ئەکەم داوا لەو ئافرەتانەش ئەکەم وەکو من بە هەڵە نەچن ڕێز لە مێردەکانیان بگرن من داوای زۆر لێبوردنت لێ ئەکەم پەشیمانم عەبۆ گیان. مام هەمزە 100% لەگەر قسەکەی تومە ئەمن جارێکی بیغلیش ویستی غەڵەت بکا ئەمن ساردم کردەوە ئەمن نازانم کێشە لە بەینی کیژەکەم و زاوایەکەشم هەیە. بابا بابە گیان تۆ چ دەرێی بە خودای ئەمن دانیشتبووم نانم دەکرد بەخۆی هات سەری بە تیرۆکەکەی دا. سەری بە تیرۆکەکەی دا. ئا بەخۆی کەوتە سەر تیرۆکەکە. ئەمن قەت قەت بەو درۆیانەی تۆ باوەڕ ناکەم موستەحیلە تێگەشتی؟ قەت درۆم کردووە لەگەرت بابە گیان؟ ئەتۆ گوێ لە من بێ. بەرێ. ئەمە ئاخر جارتە و دوا جاریشتە پێت دەڵێم. ئێ چ بکەم؟ دەبێ لێرە بە دواوە زۆر زێر زۆر زۆر ڕێز و ئیحترامی مێردەکەت بگری ئەگەر ڕێز و ئیحترامی لێ نەگری ئەتۆ چیژی من نی لەوانەیە حاشاشت لێ بکەم. نا نا بابە بە قوربان دەبم بە قوربان دەبم حاشام لێ مەکە دەنا خوداش لێم خۆش نابێ تۆ چ برێ بە قسەت دەکەم برێ بمرێ دەمرم سەدۆ گیان دەها قت قت لێت نادەم مەبەستم بە قسەت دەکەم بڕوایت بێ ئێستا نیوچەوانیشت تەداعی دەکەم ئەمن پەشیمانم بە خودای زۆر زۆر پەشیمانم وەعد بێ دەها بەشەڕ نایەم لەگەڵت. وەڵاهی مامە گیان ئەو مشکیلەمان گەلە لە مێژە هەیە بەس ئەم پێم عەیب بوو خەڵک تێمان بگە و مارە خەزوورم بزانی. ئافەرم کوڕم. هەر تەعامولم کرد هەر تەعامولم کرد هەتا ڕۆژمان گەیشتە ئەو ڕۆژەی دنیا و بنیات تێگەیی بەس مادام وەعدی دایە ئەمیش عەفووی دەکەم تەواو. دەی کوڕم توخوا خێرت بنووسێ ئەتۆش وەکی پێم گوتی ئەوە ئاخر جارتە زۆر ڕێزی لێ دەگری. پەشیمانم وەعد بێ پەشیمانم. باشە ئەمش پەشیمانیەکەم قبوڵ کرد. کورە کاکە وەڵاهی لە هیچ دەور و زەمانەکی ئەمن نەمن تێ ژن و پیاو ئەوها بی کو دەبی دەبی ئینسان ڕێز لە یەکدی بگری. ئیحترامی یەکدی بری، یەکدیان خۆش بوێ، ئاخ کو دەبێ وابێ؟ چەند خۆشان گۆ ئێستا وا بە تەبایی ڕاوەستاینە، هەر کەسە یەکتیان خۆش بوێ، ڕێز لە یەکدی بگرن، ئاخە دنیا کو دەچە سەر یەکە ئینسان ئیحترامی یەکدی و ڕێز لە یەکدی نەگری؟ کاکی خۆم دەبێ ئەوها بێ ئینسان، تەبا بن تەبا، نەک دایم دوژمنکار و لێکدان بی. کورە مام هەمزە کورە ئەتوو ئەو شتانە هەر دەبی دەبی کاکە شەڕ و ئەولا ئەولا لە بەینی ژن و پیاوی هەر دەبی ئەتوو ئەوها ئەوە مەکە ما وەڵاهی دەنا با پێت برێم ڕۆژەکی ئەمن نیە ژنەکەم ئەمنی گرت هەندی لێدام هەندی لێدام نیە سێ ڕۆژ و سێ شەوان ئەمن بەس لە پستیان گرتم هەی خودا عەفوت کا ئەوجە دەنا لە گورێ گرانتریشم بەش نەکۆم نەگۆ ئەوتە ژنەکەم وەلە بوخچەی. وەڵا وەنیە وەڵایی مام هەمزە سەعید ئەوەی دەیڵێ ڕاست نیە. خۆ ئەتۆ گەر قسەی بکەی وەڵای ئەو چیا تۆ قسە دەکەی ڕاست سەرو درون دەگیرێ. خوا عەفتە زانی ئەم چەند لەمێژە لە توی پڕم ئەو درێ من نیە ئەوەندە ڕقم لە تو دەبتەوە هەتا ئەلان قسەکی ڕاست نەکردێ کورەش جێ لێ نەبوو خودا عەفوت کا خودا بەخۆی نەعلەتی لە درۆزنی کردێ ئەو درۆیان شاخدان لە چێ دەکەی ڕۆژەکی نەمدیت قسەکی ڕاست بکەی هەر دەو دەکەیەوە درۆیە هەر دەو دەکەیەوە درۆیە چی ئەو هەموو درۆیە دە پەشیمان بۆ چونکی ئەو خەڵکەی بزانە ئەوانە لێکدان دا ڕێزی یەکدیان نەدەگرت ئێستا ئەوانە پەشیمان بوونەوە هاتنە قەناعەت کە ئینسان دەبێ ڕێز لە یەکدی بگری و یەکدی خۆش بێ و تەبا بن دە ئەتوش وەکی ئەوانە پەشیمان بۆ بری کوێ وەڵای چی درۆ ناکەم ئەشە دەم لە هەقی توە ئەو قسانەی دەمکرد هەموو درۆ بوو. وەڵاهی وەڵاهی مام هەمزە وەلەو ئەو قسەیە زۆر قورسیشە بەس وەڵاهی قسەکەت تەواوە خۆ ئەگە پیاو هەقی برێتن خۆ گوڕو نابیتن وەڵاهی کاکە مام هەمزە ئەمنیش وەحد بی لەسەر دەستی تو مادام خوا نەعلەتی لەو کەسەی کردیە کە درۆی دەکا وەحد بی ئەمنیش ئەلێرەوە حیز کە درۆی نەکەم هەتا دەمرم بەس ڕاستی بگەم. قیت ئیحترامم بگرە لە پێشان یەعنی واز نەکەنە من لە یەعنی حیوانێکی زۆر مشکلی مەرجی پێ نیشانە ڕاستە گۆتویانە مەرجی پێ نیشانە ئەگەر بە تایانە بێ مەمنون نییە. سلام سلام. مەرجی پێ نیشان دیاری سەدا. مەرجی پێ نیشان بە تای مەمنون نییە. وەڵا کاکە بەخوا من لێم نەیاوە بەسەر دەستی خۆیان بەربەوە بۆ کزی دەستی خۆی بۆ کاکە گیان. کاکە بڵێ لەبن دەستم هەڵات خۆی بە دیوارێک. بە قورعان ویستم مەشتوو بکەم ڕۆژ جەوا چاوم لێ سۆر کردەوە لەگەر کاکە زلەکە. هەلۆ هەلۆ وەڵای دەرەجەیەک. وەڵای ویستم وەشی تو بکەم بەس کاکە چاوم سۆر کردەوە لە ترسای. ڕاستی لێدام کاکە ڕاست چاومە وەڵای جوانە. کاکە بە سەری گۆ نییە هاتم ڕاست ناگەڕێمەوە سەلامم وەختمە ڕاست منم لە ئاوێنە ڕاست دەرکەیان کردەوە تەقەی هات ئەوجە ڕاست ئەمن ژوازم لێ هینا. کورە چ دەکەێت و بەس پێم برێ. کورە چ دەکەم برنجی بژار دەکەم مساعدەی برام دەکەم. کورە تو کورە تو ئیشم لت قورس کرد قورس کرد. کاکە دەی. جۆرە سنیە برنجەکە لە مارێ بدەنێ بژار نەکەی دەرەکەی بینە بەر. ڕۆین. برام ئەوها نیە ئەمن وەمزانێ ئەنگۆ خۆ بەخۆی بەشەڕاتینە ئەوها یەکتان نیوچەوانی شکایەکیان نیوتەوانی مۆر بووە بەڕاست نیوتەوانی نیوتەوان نیوچەوان نیوتەوان لاچاو لاچاو نیوتەوان کورە کاکە بیقلی بەس حەز ناکەم منداریش تێ بگەن پارە مارەت پێویستە پارە مارەت دەوێت نا والله تو خۆزی پارە وە چی ئەتەوێ والله زەندەقم چوو وابزانی خێزانەکەم خەرناکە براژنی خۆمە اعتیادیە. تەماشای من بکە ئیتر چ نییە کە لەگ لە کەپوم بە کەپومی دێدایە نییە فلیم شارەگەری کە لەگ لە خوا عەفوت کە یاخوا براژن باشی کاکە ڕاگرەورە لۆ لۆ چۆن یەک قڕبەی کرد وەڵای جوابەوە. بەگەرە دەچوە خوارێ نەزم چی بوو؟.